شاری رەواندزى سەر ڕایکۆنی مێژووەکەی ئەوە هەمیشە لانەی کەسانی ڕۆشنبیر بووە و پێگەی لە نێو جوڵانەوەی ئابووری و سیاسی و کۆمەڵایەتی و هونەری لە کوردستان هەمیشە دیار بووە. بەرنامەی وێنەویات ئەمجاریان پەنجەرەیەک بە ڕووی مێژووی ڕابردووی کەسایەتی و شوێنەکانی ئەم شارە دەکاتەوە و چاومان ئاشنای کۆمەڵێک وێنەی دەگمەن دەبێت لە بواری جیاواز کە لە ئەرشیفی مامۆستا زرار محەممەد مستەفا پارێزراوە. لە بەرای بەخێرهاتنێکی گەرمتانەکەم و ئومێدەوارم کە هەمیشە ئێوەی گەنج لە خزمەتی بوژاننەوەی مێژووی میلەتەکەمان بن کە بەڕاستی میلەتەکەمان پێویستی بە بوژاننەوە هەیە. لەبەرەوەی هەمیشە ئەو وڵاتەی ئێمە کوردستانە گەورەکەمان هەمووی هەرفراوان بووە، وێران بووە و بە تایبەتی شاری ئێمە شاری ڕەواندزى تاکو ئێستا کە 3000 وێران و کاول بووە، داری لەسەر بەردی نەماوە، کەسایەتیەکانی هەمووی ئاوارە و دەربەدەر بووینە، خەڵکی خۆی لێنەماوە، بە زۆری ئاوارەی شارەکان بووینە. بە تایبەتی لە دوای ساڵی نوسکۆی ساڵی 1974 ئەو شارە بەجارەکی وێران بوو. ئەمن با بڵێم بەش بە حاڵی خۆم، هەرچەندە مێژوونووس نەبووییمە، هەرچەندە با بڵێم بەڵام وەکو ئارەزوێک یان وەکو خزمەتێکی گەورە بە شارەکەم و بە میلەتەکەم، هەوڵمدا ئارشیفێکی دەوڵەمەند کۆ بکەمەوە. ئەوی دەستم گەیشت بێتێ بە تایبەتی ئەو مرۆڤە ناودارانەی کە خزمەتی شارەکەیان کردیە و ناودار بووینە لە بواری با بڵێم سیاسی، لە بواری کۆمەڵایەتی، لە بواری هونەری، لە بواری وەرزش، لە هەر بوارەکی کە پەیوەندی بە شارەکەی ئێمەوە هەبێ. هونەرمەند و ئەرشیفێست زرار محەممەد مستەفا لە ساڵی 1937 لە شاری ڕەواندزى هاتۆتە دنیاوە. هەر لەم شارە لە ساڵی 1944 چۆتە قوتابخانەی پاشای گەورە. لە ساڵی 50 تێکەڵ بە کاری سیاسی دەبێت و لە ساڵی 1958 دەبێت بە مامۆستا. لە ساڵی 1971 لەگەڵ چەند هاوڕێیەکی یەکەم تیپی مۆسیقا لە ڕەواندزى دادەمەزرێنن و لە ساڵی 1977 تیپی مۆسیقای پاشای گەورەیان لە ڕەواندزى دامەزراندووە و لەم تیپەدا چەندین گۆرانیان تۆمار کردووە. لەو ساکەوە تا ئەمڕۆ بەبێ بسانەوە خولی فێربوونی مۆسیقا و نیگارکێشی بۆ منداڵان و گەنجانی شارەکەی کردوتەوە. لە بواری هونەری نیگارکێشی لەم شارەدا دەستێکی باڵای هەبوو و لە ساڵی 1988 بۆتە بەڕێوەبەری مەڵبەندی کاری دەست لە ڕەواندزى. تامڕۆ لەدەیان جوڵانەوەی ڕۆشنبیری بەشداری کردووە و بە دروستکەری بناغی هونەری ئەم شارە دادەندرێت. مامۆستا زرار تەمەنێکی دووری بەخشیوە بە هونەر و تا ئەمڕۆش وەک ئەستێرەیەکی درەوشاوە لە ئاسمانی هونەری کوردی دیارە. سەرەتای دامەزراندنی تیپی پاشای گەورە خۆم لێرە وەستاوم دانیشتوو بە عود ئامانجە، ئەوەش کوڕێکی دیکەیە کە ئێستاکە ئیشی هونەری ناکە نیاز. ئەوەیان فاروق حاجی باپیرە کە مانزۆنە، ئەوەیان شێرزاد حەیدەریە کە مانزۆنە، ئەوەیان سیروان سیرینیە کە ئێستاکە قایمقامی ڕەواندزەیە. Thank you.
وێنە کۆمەڵێک سەیر دەکەین کۆمەڵێک مرۆڤی چەکدارن و لە پێشەوەش ئەوەی کە دانیشتوون بە تایبەتی ئەوەی پێشەوە بەلای دەستە چەپەوە شێخ عەبدوسەلام بارزانی و لەگەڵ سلێمان بەجی سلاح شۆر مەبەستی گەورەم سلێمان بەجی سلاح شۆرە کە خەرچی ئەو شارەیە و لە بنەماڵەی پاشای گەورەیە میری سۆران و سەر ڕای ئەوەش مرۆڤێکی ناوداری ئەو دەڤەرەی بووە هەمیشە لە کێشە کۆمەڵایەتیەکان بەشداری کردووە سەر ڕای ئەوەی کە لە کاتی با بڵێم عوسمانیەکان لە ساڵی 1906 کراوە بە قایمقامی ڕەواندزى ئەوە ئەبیتە باپیری فەخری سلاح شۆر کە با بڵێن نووسەرێکی ناودارە کە مێژووی با بڵێن ئەلئەمیر الکوردی دکتۆر جەمال نەبەزی لە ئەڵمانیە وەرگێڕاوتە سەر زمانی عەرەبی ئەو وێنەی کە لە بەردەستمایە چەند کەسانێکی ڕەواندزین بە پێی بۆچوونی من ئەوانە لە گەشتێک و سەیرانێکدانا و لە ساڵی 1940 جیهداوە 1940 بە کامێرای عەزیز ئیمام کە خزمێکی ئێمە بوو لە ناو وێنەکەدا دیارە ئەلێرانە خۆی یەکەمین کەس بوو عەزیزی ئیمام کە کامێرای هێنایتە ڕەواندزێ لەبەر ئەوەی لە ساڵی 26 چوویتە بەغدایە و لە برێم کۆلێجی سەربازی بەشی فڕۆکەوانی خوێندیتی و لەوانەی کە دیارە ئەوەی کە با بڵێم ناسراون ئەوەی لە پێشەوە باوکی منە لەبەر ئەوەی زۆر برادری عەزیز ئیمام بووە و ئەوەی لە تەچشیەوە قادر مەولود ئەویش پیاوێکی ناوداری ئەو شارەی بوو و ئەوەشیان محەممەد ساڵح ئەویشیان هەروەها ئەوانە هەرسێکیان زۆر هاوڕێی یەکتری بوون ئەمن کە بەبیرم دێ لە منداڵیەوە ئەو سێ کەسانە بڵێم ئەو دوو کەسانم هەمیشە لە ماڵی خۆم دیون لەبەرەوەی زۆر هاوڕێ و برادەری باوکم بووینە لە وێنەیدا سەیرەکەین کۆمەڵێک لاوی ڕۆشنبیری شاری ڕەواندزێ لە دەوروبەری حزنی مۆکریانی کۆبووینەوە حزنی مۆکریانی مرۆڤێکی ناوداری کوردستان بووە بەڵام بەنسبەت ئێمەوە بەلای ئێمەوە حزنی مۆکریانی مرۆڤێکی زۆر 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 بابن لای ئێمە ڕێز و تەقدیری خۆی هەیە لەبەر ئەوەی چاپخانەی زاری کرمانجی هێنایتە ڕەواندزێ و گۆڤاری زاری کرمانجی بابن ڕۆژنامەی زاری کرمانجی یان بڕێن هەفتە نامەی زاری کرمانجی لە ڕەواندزێ دەرهێناوە تاوەکو لە ساڵی 47 خودا لێی خۆشبی بابڵێن کۆچی دوایی کرد و ئەوانەی کە دیارن لە هەمویان زیاتر کە من بیان ناسم خوالی خۆشبوو وها باغێ وهابی محەممەد عەلی ئاغای بابی ئازاد زندیانی ئەوەی کە من بەلای منەوە دیار بی و ناسرابیتن کە لە لای ڕاستەوە دووەمین کەسە دانیشتیە ئەوە لە سیەکانەوە ئەو وێنەیە جیرەیە ئەو وێنەی کە لە بەردەستمایە کۆمەڵێک لە خەڵکی ڕەواندزەیە لە پیاوە ناودارەکانی ڕەواندزێ لە ڕێپێوان بە یادی شۆڕشی تەمموز لە چاردەی هەفتەی 1959 ئەوەی کە دیارن سێ کەسیان لە پێشەوەن قادر بەگ خوالی خۆشبی و قادر نفوس خوای لێ خۆشبی و هەروەها مرۆڤێکی مەسیحای بوو بە ناوی تۆبیە کە خەڵکی تلچێف بوو بەڵام دەوری 50 ساڵی لێرە ژیاوە دوکانی هەبووە بۆ یادگاریش هە لەو ڕۆژەیدا خوالی خۆشبوو قادر نفوس بەر سەیارەی عەسکەری کەوت و لەوێ کۆچی دوایی کرد
لو ينيدا لدكاني حاجي قادر حاجي قادر كبيايا شي دكاندار وخلشي او شاريبو صالي نصتو بنزاو بينز او وين جيراوا لو ينيدا امين رواندزي امين رواندزي كمروفيتشي ناودار بو مروفيتشي تيكو شربو بابلين لا سربازي كاتي خوي لا زماني عثماني كان بو افسري شي زور زور بناو بانغو ناودار لا دواي دا كوتش بيشي اوي كوتش دوايبكا او كاتي كاو وينيتش شراوا سروتشي شارواني روانزي ببان اوي ناوندي ملا طاهر افندي بناو بانغو ملا طاهر افندي لنوكاني ملاي خطيه لا نوکانی ملایختیه اوی دیکا خوال خوشبو شاکر مجرم شاکر مجرم هرچند خرچی شار سلیمانی بوا و بدور و درجی باسی کین که بوینه کی دیتوا بلام لیرا دوری 6 سالی زیاتر جیاوا اوی دیکاش علیه کری حاج قادری لوینه دا پنز ماموستای قناغی سرتای لکتابخانه سرتای رواندز ساری سالی 45 و 46 که براستی اوانه ماموستای من بون که سیری آنکم خون ببیدیت و لو دوری من دالی که من پولیسی مچوارم بویما تنها اوان لیب چی تداری که کتابی بو اول لگرو ماموستایان چشه یکم یان ماموستا سلیوا هر ببی اوی نوسرا بیتنم منه یعنی دومین یعنی ماموستا عثمان خوشناو خلچی شقلاوی بو و بری و بری کتاب خانه بو اوی دیکا خلچی بابلین جو بو ماموستا منیر قصاب هنرمن دیچی زور زور بتوانا بو لزور زارا ایمی دا اناین هر بدست آوائه کرد یعنی هلکارین یا به هلکاری وینه ایمی اچرسا یعنی اگر بلیم حزو آرزو اوی که امن معنی لهنر رگای هنرم گر لوانیا کاریگری او ماموستایم بسر دابی چون چی لسرطا و امن دستم باشیو کاری کرد لبروی اون دا او ماموستایم آن خوش شویست اون دا لمو نزیگ بو بوی کاریگری زور زور گوری لسر ایمو هبو اوی دیان ماموستا عبدالله ابراهیم اوش ما مستابو لبندري اوي ديكش كورچي روانزي بو طلبو بو ناوي رفعت عبد الله اوي ديان ما مستادن حيل ده خلشي شقلاوي بو اويان لبر باري سياسي او رجم ببيرا ك واني جغرافي بيغوتين او ما مستايا بوليس هاتن برديان ونغرايوا اعدام يعني كل بداخوا لا بيروري ام ينيدا اويتا امر ماوا ماموستا منير عزير قصابة كالولاتي اسرائيل دادنشو امانش چن تابلويشي اون لأستادا كسروشتي كردستان برجسدكا او لو ينيدا كايبينين سن كساني شي شار روانزينا لا قلاليان شي شيا لواني كواني ديارن دومين كس انور مصطفى كمامي منا سيمينيان علي مكتبا كمروفيتشي ناوداري او شاري تيكو شاري شي ديريني او شاري بنسبه ما اوي كغرينغ بي يكمين كس بوكا لروانزي كتب خانه كريتوها کتابخانه چې له سالي 48 کړدوا لګر برز صبري حاجي نوروز او انا کتابيان له خلشي ورګر یان با او مثلا شون ايان کری له مكتبه کې انده انا با ايان داخل شي به برامبر
بو ماوی دروش پازروش کتی بکانیان دینو اوا شتی چی زور زور برزو نه او مروفتی کشره حتا لجیان ما بو کپاری که امری خواهی کرد براستی کولی ندا معنی بطایو لرزکانی حزب شیوعی عراقی زور زور تکوشر بو چند زاره اوی که من ببیرم به او کابره هر لحبسی بوا لو وێنە دا ابینین لو تابلوی پشتوه نوسرایا سالی 1935 لاوانی کردی رواندز واتا اوانا دیارا هر لپولی پینزم موا پولی پینزم بوینا کومالیک لاوی روانزه لگر کومالیک ما موستا اوانا هر لوقتی و هستی نتوایتیان هبوا بوی نوسیتیان لاوی کردی رواندزه اوش بشی زوریان مثلا بابرین امنیان ناس موا او شیخ سلیمانه مامی من بوا او صبری حاجی نوروزا او ان انور اویش مامی من بوا و هر وا او کمایا لو وێنەیدا تنها بریز احمد دیاب محمد علی کاکاتن مامی آزاد زندیان بس او ان ماوا او کم ببیرم بی لو وێنەیدا بریز سیدتها شمزینی سیدتها فندی بناو بانگر لای ما کلا ساری 1923 کرا قائم قامی شاری روانزه و او مروفا سر رای اوی که لبنمالای چی زور گوریا لبنمالای نهریه شیخکان نهرنی لکردستانی باکور مروفا چی کرد پروری چی زور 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 دلسوز بوا سر رای اوی مروفا گبوا که زور خزمتی شارکی کردیا یک لوانی که با مثلا بابلیم گرنگترین یان اوی که او بو هوی اوی حزن موکریانی هینا روانزه لحلبه بخو بچاب خانه که ایوان اوش وینه حزن موکریانی حزن موکریانی لسالی 24 هات روانزه چاب خانه که ای لگر خوی هینا و گواری زاری کرمانزی در دینا شازده دانیان لی درینا حزن موکریانی پیوش ناکه باسی بکن لبروی اونده بناو بانگا اونده بناو بانگا اونده ناو دارا پیوش بای ناکه دریجوی پیب دین برام اما وکو خلچی روانزه شانازی با مروفه کن براسی چونکه مروفه چی روشن بیر بوا خلچی روشن بیری لخوی آلان دوا خزمتی چی گوری او شاری کردیه برزای که لوینیدا ای بینین برز ماموستای هنرمند ماموستای هر برز فؤاد رشید بکر که خلچی سلیمانی بوا و لسالی 1931 یکمین شانوگری لپازده دی 31 یکمین شانوگری در هیناوا و دوری اکترشی تیدا بینیوا بابرین یکمین شانوگری بو کل روانزه پیشش کرده او ریگای هنری لو شاری کرده و اما شانازی بل جور مروفانه اکین که او ریگایان گرتیه جا اوی حزن موکریانی اوی فواد رشید بکره و هروها نمونهان ایشالله هر زور بیل خزمتی کرد کردستان ده او وینه برز ماموستا ابراهیم حاجی حسین یعنی که بناو بانگا ابراهیم ابراهیم آغا ما مستای من بوه لپول یکمی سرطایی و یکمین کسایتی روانزیج و کبوت ما مستا لوی نیدا اسماعیل بجی روانزی که لسال 1907 لدائق بوه مروفی چی زار زار روشن بیرو ناوداری او شعری بوه و مروفی چی زور بناوبان جیش بوا هر لسرطای منداری و زمان انگلیزی زانیا زمان انگلیزی، فارسی، ترچی، زانیتی
و زور هاوری هاملتونی بوا که او رگای درست کردیا هاملتون زور بدو درجی باسی امروه که ولی سالانی بیست بویت حاکمی شار رواندزی هر او حاکمتیش بو هوی اوی کل بگر ماری بنمالی نوری باویلاغی بکونه دجمنایتی بکونه دجمنایتی سر رای اوی بو نوینری هولیره لپرلمان عراقی لپارلمان عراق زور زور بابرین برگری لکرد کرد دعای اوی کرد که بزمانی کردی ابی لقتاب خانه کان بخوینن. آودا آوا پیوستی با کتابی که جوره لسری بنویسی با صندقی ناتوانم بدرو دیزی باسی عمر و ویب کم براسی بداخو لساری 933 لری بابرین پیاوکانی نوری باویلاغ و اوانا لپشتی خلیفانه لوی لسر رگای هولیر و رواندزی شهید یعنی کشده لوینه ای دا خوال خوشبو ملا کریم افندی اوش لری دای چی هوا اچی تو سر بنمالی ملای خطه کروی عمر افندی یعنی نوی عمر افندی خیلانیه عمر افندی خیلانی زوای ملای خطه بوا او دا اول نوکانی اوا چاکی او مروفی لچ دا مدرسه چی تایبتی لیر هبو چندین ماموستا این یکان لسردستی او بریزی ماویان اجازیان ورگتی بو اوی ببنا این یعنی براسی مروفی سر رای اوی اما زور باشم اناسی لبروی ما جیران بوین لروی زانستی دنیای شو زور شهر زابو شهر زایی چی یک زار زوری ها بو لوی نیدا که ای بینین یکم اتومبیل که هاتو تا شهر رواندزی یکم اتومبیل لسردستی بابی من کناوی محمد مصطفی بو یا بناو بانگو بناوی حاجی محمد لگل عزیز امام که خزمک مانا اول باطاسی چه شایتیان او اوینه ساری 1936 سیارکش فورد بوا یعنی لکارخانه فورد بوا حالا برهنده او رسممان هرگوه که یکمین زار او جوره اتومبیل هاتی تر رواندزی لوینه ای دا خانواده یا برین خیزانی سیتها شمزینی سیتها فندی کل ساری 23 و جیراوه لوانا خیزانه که که بناوی گلیزار خانم بوا شیخ دارو و شیخ زیتو اوانه دی کش من دارن نازالم چینه اوشیان شاکر مجرم که ساری 932 چشره یان شاکر مجروم اوه لحکومت بابرین شیخ محمودی نمر وزیر بوا وزیری پوست و راگیان نشتیوانه بوا برام چشه چی پی لی پیدا بوا لپاس بابرین روخانی نسکوی اوی برین شیخ محمودی نمر او حتا رواندزی لرواندزی دا مزرا بوا باشکاتب لمحکمه رواندزی نوکان و مندالکان استاکش لیر ماینا پیاوچی زور سخوشو، پیاوچی زور زیرک، پیاوچی زور زور ناودار بو لیرانا، زور هاوری حزنی مکریانی اوانه بوا. اویان عزیز امام کاچیل یکمین کس بوا کچوی تا کولیجی بابرین کولیجی فروکوانی لبغدای. بلام لبر باری سیاسی بطایبتی که بجداری کرد ل شورشی رشید علی گیلانی لسالی 45 اوانه ایتر پره نسن لنایب زابطی و تین پره لوینه دا سه وینه لناون ده محمود بک خلیفه که خلچی برادوستا
برادوستا كاتن بابي كريم خاني بابي كريم خاني رحمتي وبدست راستوا صباح نوري بابي لاغا اوش كرشي زور قوزو ناوداري شار بو كري نوري بابي لاغاي بو وبدست تصوبوا مروفشي روانزيه بو ناوي سعيدي خاتوني بو كيستاكا من دالكاني ماينة وصاري نوسط وسي جيره Thank you.